پلەکانی گەرما لە کەرکووک بەرز بوونەوەیان بەخۆوە بینیوە و گەرماکەی کەرکووک کاریگەری لەسەر کاری ڕۆژانی هاوڵاتیان داناوە. بازارەکانی کەرکووک جیاواز لە ڕۆژانی ئاسایی دەردەکەون. گەرما کاریگەری لەسەر کاری ڕۆژانی کەسبکەرانی کەرکووک دروست کردووە. دوایەوە گەرمای کەرکووک گەرمایەکە حەلینیت. تەبان لە چاو کوردستانەوە زۆر گەرما، ئیش و کار و کەسابەتەکەش مەجبوریەتە، مەجبورین بیکەین. لە کاتی کارەکەمانە ئێمە گەرمایەکی زۆر لێمانەدا بە تایبەت تەباخ و ئاگر و ماسی برژاندن. جە و کەرکک عادەن بێ هیچ گەرمە ئەنجام شەپۆلی گەرمایش هاتووە، ڕاستە ئەسیری کردوتە سەر ینی سەر هەمومان ینی بۆ نمونە لە ماڵەوەی کارەبانیە دیتە دەرەوە گەرمە، ینی نازانی چی بکەی ڕاستی. خۆی گەشتواواکە گەرمە و هەموو عێراقی گردوتەوە و باش نییە ئینسانی شەبێت تەحملکە. زەرامی گەورە تەبعەن نابێت دەرچێتە دەرەوە بە باو ینی مناڵیش لەگەڵی نابێت دەرچێتە دەرەوە. لەبەری خۆتە زانی جەوەکەی گەرمە وانە ئەبێ ئینسان خۆی بپارێزێت و ینی ئەگەر ئیشەک ئیشە ضرورت نەبێت نابێت دەرچێتە دەرەوە. بەڕاستی ئەم ساڵ زۆ زۆ گەرمە، گەرماکەی بێ دەرەجێ، بەڵام هەر ناچاری بیدە دەرویشی خۆت کرد و کەسابەت کرد بە خۆ بی ئەمەری دامانە بەیانێت تاوەربەرە خۆرەی شەکات و هیچ کێشەیەکی نییە. خۆت گەرمە بەڵام هەوڵ بدەی خۆت پارێزی، بەڵام بۆ پیاوی فەقیر و هەژار نێو فەرمانگی کەشناسی کەرکووکە لێپرسایی فەرمانکە بە شیکارێکی زانستی هۆکارەکانی بەرزبوونەوەی پلەکانی گەرما دەخاتە ڕوو، ڕێنمایی هاوڵاتیانیش دەکات خۆیان لە زیانەکانی تیشکی ڕاستە و خۆی خۆر بپارێزن. موسم حراری و سەموە منقەفت حراری موسمی شەپۆلێکی گەرمایە کە لە ڕێی پاڵەپەستۆی نزمەوەی عێراقی گرتوتەوە. کاریگەری ئەم شەپۆلە بۆ ماوەی دە ڕۆژ دەمێنێتەوە. لەو ماوەیەدا پلەکانی گەرما بەبەرزی دەمێننەوە. جیاوازی لە نێوان پەرستگاکاندا هەیە بە ڕێژەی شیکەم. بەگشتی پلەکانی گەرما لە نێوان 45 بۆ 50 پلە دەبێت. هۆشداری دادەینە هاوڵاتیان خۆیان لە تیشکی ڕاستەوە خۆی خۆر بپارێزن لە سەعاتی 11 پێشنیوەڕۆوە تاوەکو چواری پاشنیوەڕۆ. بەپی هەڵسەنگانەکانی فەرمانگی کەشناسی کەرکووک ئەو شەپۆلی گەرمای عێراق وەرێمی گرتوتەوە ماوەی دە ڕۆژ بەردەوام دەبێت و بە درێژە ئەم هەفتەیە و تا ناوەڕاستی هەفتەی داهاتووش کاریگەری شەپۆلەکە دەمێنێتەوە و لەو ماوەیدا پلەکانی گەرما لە سەراستی عێراق بەرێمی کوردستانیشەوە لە نێوان 45 بۆ 50 پلە دەبێت. مرغەریب، کورساد نیوز، کەرکووک.